وەڵا هەموو چیشمان هەیە، ئەنواعی مەشاوی، کوبەیە، کفتەیە، جەرگە، فنگەر، فەلافل، مریشک لەسەر ڕژوو، هەموو چیشمان هەیە. چ خواردنەکت زۆر دەرەجەیەکە؟ مریشک. مریشک زۆر خۆشە؟ ئا من مەشهورم بە مریشک. مریشک. ئا وەڵا. ئەی کەبابتان هەیە؟ ئا کەبابمان دەرەجە یەکە، لە کاروانی بکڕم گوشتەکە. یانی گۆشتی خۆش. هەموو ئەو مەنتەقەی ئەزانی من لە کاروانی بکڕم. ئا باشە. ئێ. خەڵک دێتە لات بۆ کڕینی ئەی چۆن بە کێلووە؟ ئاو ماشەڵا ئیسا ئەوە ئەمڕۆ 2 کێلو 3 کیلو هەر کەبابە ئەزانن باڵ و تکەیە و کەباب و ئەوانە. چەند ساڵە تۆ ئیشی مەتعەم دەکەی؟ 2 ساڵ. 2 ساڵ. بەڵێ 2 ساڵە. خەڵکی هەولێر چۆنە دێنە لات؟ ئەی چۆن هەموویانە خەڵکی هەولێرن. ئاوەڵا. تۆ خەڵکی کوێی؟ خانەقینم. خانەقین. ئاوەڵا. حەزەکەی بازاڕت خۆش بێ؟ ئەی چۆن من تازەم لێرە لەو کاتە لە بانزیخانەی ئاکار بووم ئیسا لای شرتەی باداوە ئیسا نزیکم لێرە ئا. ئەمە ئا تازەی لێو دوکانە ئا ان شاء الله. ماندوو نابی؟ ئەی چۆن وەڵا ئەی چۆن ئەو ئیشە زۆر هیلاکە ئا. سعات چەند دێی کەی دەیکەیەوە بازاڕ؟ وەڵا ئیسا مەکتەبی نییە لە ساعەت مەسەلەن 5 یەمە لێرە حەسا ساعەت 2 شەو. هەتا 2 شەو. بەڵێ 2 شەو. قورسە ها بۆ تۆ؟ ئا وەڵا زۆر قورسە. شاگردیشت هەیە؟ ئا وەڵا 3 شاگردم هەیە. یەعنی من قەناعەتم هەیە. ئا قەناعەتی با کەمە بێ بەس ئەلموهم مەسرەفی منە دەرەچێ. ئا وەڵا محتاجی بە کەس نیمە. الحمدللە دەبینم خاوێنە یانی شتەکان. ئەی ئافرەتە ئەوەیە بەڕاستی ئافرەتە لازم خاوێنە بێ خەڵکی ئەزانی ئەو ئافرەتە ئەگەر خاوێن نیە لە ماڵم خاوێن نیم پاک نیم وایە یەعنی ئەوە سوڕەتی ماڵم. وەڵا هەموویانە باشن لەگەڵم هەموو یارمەتی منەکەن ئەزانن من هاتمە بۆ ئیشە ئەناسی من هەموویانە ئەناسن. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.